کردنەوەی دەرگای ئیمراڵی و کلیلی چارەسەری کێشەی کورد. دیسان ڕێبەرە کوردەکە لە تورکیاوە دەبێتەوە بە ڕۆژەڤ. ئایا ڕێگا بە ئۆجەلان دەدرێت بچێتە پەرلەمانی تورکیا؟ دەرگاکانی ئیمراڵی کەی دەکرێنەوە؟ پەیامێکی باخچەلی سەرۆکی بزوتنەوەی نەتەوەپەرستی تورکیا کە بە سەرسەختترین نەیاری پرسی کورد دادەنرێت، کاردانەوەی زۆری دروستکرد و دۆخی سیاسی تورکیا و شەقامی ئەو وڵاتەی بەخۆوە سەرقاڵ کردووە. سەرۆکی مەهەپە لە لێدوانەکەیدا ڕایگەیاند، دەبێت دەنگی ئۆجەلان لەناو پەرلەمانی تورکیا ببیسرێت، ئەمەش کاردانەوەی زۆری دروستکرد. باخچەلی زیاتر ڕۆیشت و ڕایگەیاند، لە پێناوی چارەسەری کێشەکان دەبێت دەرگای ئیمراڵی بکرێتەوە و ئۆجەلان لە گۆشەگیری ڕزگاری ببێت. لێدوانەکەش وەک پەیامێکی نوێی دەسەڵاتدارانی تورکیا لێکدرایەوە بۆ چارەسەریی پرسی کورد. ئەردۆغان کە لەگەڵ باخچەلی هاوپەیمانێتیان هەیە، لە پشتی پەردەوە دەستی بە جوڵە کردووە. هەرچەندە هێشتا هەنگاوەکان ناڕوونن، بەڵام پێدەچێت سەردانەکەی نێچیرڤان بارزانیش هەر لەو چوارچێوەیەدا بووبێت. شیکەرەوانی دۆخی تورکیا دەڵێن ئەردۆغان لە ژێر فشارێکی توندی ئابووری و تەنگەشەی سیاسیدا، ئازادکردنی دەمیرتاش و دەرهێنانی ئۆجەلان لە ئیمرالی، ڕەنگە وەک کارتێک بۆ کەمکردنەوەی فشارەکانی سەری بەکاری بهێنێت و لە ڕێگەی باخچەلیشەوە ئەم پەیامەی بە گوێی کورد و لایەنەکانی ناوخۆی تورکیا و وڵاتانی جیهانیشدا دابێت. ئەمەش هاوکاتە لەگەڵ ئەوەی ئاژانسە جیهانییەکان هەفتەی ڕابردوو ئاشکرایان کرد کە ئۆجەلان لە ڕێگای وەتسئاپەوە پەیوەندی بە قەندیلەوە کردووە و لەگەڵ بەرپرسانی قەندیل قسەی کردووە. لە بەرامبەرەوەدا ڕەمزی کارتاڵ، هاوسەرۆکی کۆنگرەی نەتەوەیی کورد لێدوانەکانی مەهەپەی بە مەترسیدار ناوبرد و گومانی خۆیشی نیشاندا لە نیەتی دەسەڵاتدارانی تورکیا بۆ چارەسەری کێشەکان. وتیشی ئۆجەلان هەموو ژیانی لەپێناو چەسپاندنی دیموکراسی و چارەسەری کێشەکان تەرخان کرد و دەبێت لە ئیمراڵی بهێنرێتە دەرەوە. شیکەرەوە سیاسییەکانی دۆخەکەش دەڵێن، ئەگەر ئۆجەلان لە زیندانی ئیمراڵیش دەربهێنرێت، بە دوور دەزانرێت ئازاد بکرێت، ڕەنگە بە دەستبەسەری لە شوێنێکی تایبەتی تورکیا دابنرێت. هەرچۆنێک بێت، شارەزایانی دۆخەکە دەڵێن، پرسی کورد لە تورکیا و چارەسەری کێشەکەی بەبێ کردنەوەی دەرگاکانی ئیمراڵی مەحاڵە و کلیلی چارەسەرەکەش هەر لە دەستی ئەو سەرکردە کوردەدایە. کە نزیکەی 25 ساڵە لە زیندانی ئیمراڵی دەستگیر کراوە.